سڵاو، من ناوم ساڤۆیە، لە هۆڵندا گەورە بووم و ئەمرۆ بەشدارم لە فیلم فێستیڤاڵی ئەمستردام، Kurdish Film Festival ەکە. ئەمە چوارم جارە لێرە خۆبەخشم و لامان شتێکی زۆر گرنگە بۆ دیاسپۆرای کورد لە ئەوروپا ناسراوە بە لەگەڵ کولتوری خۆیان و لەگەڵ هونەری کوردستان و حەزەکەین بەوەی ئەم فێستیڤاڵەش لای هۆڵندی و ئەوروپیش کولتوری کورد بناسرێت. ئەمە سێم جارە یا چوارم جارە خۆبەخشم. تێکەڵە، فلیمی کوردی تیایە، زۆربەی director ەکان خەڵکی کوردستانن، هەندێک فلیمیش بە کوردی نەوتراوە، بۆ نمونە بە ئینگلیزی یا بە ئەڵمانی، بەس زۆربەی کوردستانە گرتەوە، بابەتێکە لەسەر کوردستان و بەهۆیەوە دایمە message ێک ئەیەتە پێشەوە. زۆر حەزەکەم خەڵکانی سلێمانی بەلەم کە زۆری کوردی گەنجی لێ ئێرە کە لێرە گەورە بوو چالاکی تیا هەیە، خوێنگەر من بۆ کوردستان و بۆ خەباتی کوردستان و ئێمەش کوردستانمان لەبیر نەچەوە، هەوڵێین لێرەوە بەشی خۆمان بکەین.